گۆڕانکارییەکانی کۆنگرەی چوارەمی کۆمەڵی دادگەری کوردستان کاردانەوەی جیاوازی لە نێوخۆی هەرێم بەدوای خۆیدا هێناوە، بەتایبەت کە جیاواز لە کۆنگرەی زۆرینەی حیزبەکانی دیکە گۆڕانکاری بەرچاوی هێنایە ئاراوە. ئەندامان و لایەنگرانی کۆمەڵی دادگەری کوردستانیش لە سنووری مەڵبەندی هەشتی سۆرانی کۆمەڵ بە گۆڕانکارییەکانی ئەم کۆنگرەیە دڵخۆشن و پێیان وایە گۆڕانکاری گرنگی بۆ بەرەوپێشچوونی کۆمەڵ و ڕەوتی ئیسلامی ئەنجام داوە. ئەگەر قبوڵی گۆڕینی ئەو وشەیەن کرد کە کردنە کۆمەڵی دادگەری لە کوردستان تۆزقاڵێک چاوتروکانێک نەوەک دوا ناکەوین لە کاری ئیسلامی خۆمان، بەڵکو ئینشاءاللە برەو بە پێشکەوتنی خۆمان دەدەین. یعنی بە قەناعەتەوە پێمان خۆش بوو تو مادام لێمە قەناعەتمان هات جەنابی مامۆستا عەلی باپیر و ئەو مامۆستا بەڕێزانەی دیکە کە ئەوانی زۆریان لە سەرەتای دروستبوونی ئەو سەحوە ئیسلامیە لەگەڵدا بوون و شیکردنەوەیان لە بۆ کردین کە میکانزمی بەرەو پێشچوونی ئەو سەحوە ئیسلامیە ئەبەو شێوەیە بی. ئێمە من بە بیر و باوەڕی خۆم وا تێگەم تازە ئێمە سەرکەوتین بەسەر هەموو کۆسپەکان و هەموو ئەگەرەکان سەرکەوتین لە هەموو دنیا ئینشاءاللە. بەو کۆنگرەی ئێمە درمان زۆر خۆشە سەریش کەوتین ئینشاءاللە چونکە هەموو بڕیاری چاک چاک تێدرا هەموو بڕیارەکانیش لە جێگای خۆ بوون. کۆمەڵ هەمیشە سەکۆیەک بووە بۆ بەرەنگاربوونەوەی نادادی و ستەم، بەردەوام دەنگێکی زوڵاڵ بووە بۆ بەگژداچوونەوەی ستەمکاران، هەر بۆیە ئەندامانی کۆمەڵ هەموارکردنەوەی ناوی کۆمەڵ و گۆڕانکارییەکانی تری پەیڕەوی ناوخۆی حزبەکەیان بە هەنگاوێکی گرنگ دەزانن و دەڵێن گۆڕانکارییەکان لە پێناو گەشەپێدانی بەرنامەی ئیسلام کراون و ئەوانیش لەو کاروانە بەردەوام دەبن. هیچ موزایەقەکردن و ئیستیفزازکردنێک نەیتوانیوە کۆمەڵ بۆ کاردانەوەی نادروست پەلکێش بکە و با بڵێن هیچ فشار و گوشارێکیش نەیتوانیوە کە کۆمەڵ دەستەمۆ بکات و ئەو دوو خەسڵەتە لەسەر ئاستی ناوخۆی کۆمەڵیش بە هەمان شێوە ڕەنجی داوەتەوە. کۆمەڵ توانیویەتی گۆڕانکاری زۆر چاک و دەتوانم بڵێم هیچ هێزێکی سیاسی لە کوردستان بەو شێوەیە نەیتوانیوە کەوا دەست بۆ هەندێک گۆڕانکاری بەرێت کە کۆمەڵ توانیوێتی لەسەر ئاستی ناوخۆیش ئەو گۆڕانکاریانە بکات. بێگومان ئەو هێزە سیاسیە لە داهاتوودا دەکرێت ئومێدی زۆر گەورەی لەسەر هەڵبچندرێ و گۆڕانکاری زۆر گەورە و ئیجابی لە کوردستان بهێنێتە ئاراوە. کۆمەڵ توانی یانی گۆڕانکاریی گەورە بکات، جورئەتی زۆر شتی بکات یانی کە خەڵک نەیتوانێت یانی بەعام یانی ئەو شتانی بڕیاری لە سەدران ئینشاڵڵا سەواری جێبەجێکردن یانی ئینشاڵڵا جێ دڵخۆشی ئەم خەڵکە و ئەم ملەتەیە یانی کە کۆمەڵ ئەیوێ ئەم خەڵکە دڵخۆش بێ ئەیوێ ئەم خەڵکە بەختەوەر بی بەعام لەناو کوردستان. کۆنگرەی چوارەمی کۆمەڵ کە 18 و 19 ی ئەم مانگە لە شاری سلێمانی بەڕێوەچوو، جیاواز لە کۆنگرەی پارتە سیاسییەکانی تر توانی گۆڕانکاری جەوهەری لە پەیڕەوی حزبدا بکات، لە ئایندەشدا گۆڕانکارییەکان لە کار و پڕۆژەکانی کۆمەڵدا ڕەنگ دەدەنەوە. ئازاد ئۆمەراوەی کەناڵی ئاسمانی پەیام، قەزای سۆران.